ناوی خوای گەورە و میهرەبان سڵاوی خواتان لێبێ قوتابیانی خۆشەویست من مامۆستا ئیسماعیل لە ئامادەی کلیڤەری ناحکومی پسپۆری زیندەزانی پۆڵی دوازدەی زانستی بەڵێ قوتابیانی خۆشەویست وانەی ئەوڕۆمان هەر تەواوکەری وانەی ڕابردوو دەبێت کە لە بەرگریە گشتەکان دەرسی ڕابردوو باسمان لە بەرگریە گشتەکان کرد یەکەم شت لە بەرگریە گشتەکان باسمان لە پێست و لینجە پەردەکان کرد دووەمیان باسمان لە وەڵامدانەوە هەوکردنەکان کرد سێمینیان بریتی دەبێت لە وەڵامدانەوەی گەرمی واتە تالیاتن و چوارەمیشمان بریتی دەبێت لە پرۆتینەکان. بەڵێ قوتابیان خۆشەویست کە باس لە وەڵامدانەوەی گەرمی دەکەین واتە تالیهاتن بزانین تالیهاتن چییە؟ تالیهاتن بریتیە لە بەرزبوونەوەی پلەی گەرمی لەش هەموومان دەزانین پلەی گەرمی لەشی مرۆڤ مرۆڤێکی ئاسایی 37 پلەی سەدیە کە پلەیەکی ستاندارە واتە چەسپاوە کاتێک پلەی گەرمی لەش لە 37 پلەی سەدی بەرز دەبێتەوە کەواتە بەرزبوونەوەی پلەی گەرمی لە سەرووی پلەی 37 کە پلەیەکی گەرمی ئاساییە پێی دەڵێن تالیهاتن کەواتە تالیهاتن چییە؟ بریتییە لە بەرزبوونەوەی پلەی گەرمی لەش، واتە لەشی مرۆڤ بۆ زیاتر لە 37 پلەی سەدی، 37 پلەی سەدی پلەیەکی نۆرمەڵە، ئاساییە، کە زیاتر بەرز بووە ئەمە پێی دەلێن تالیهاتن کە پلەیەکی گەرمی سروشتی لەشە. تالیهاتن یەکێکە لە نیشانەکانی نەخۆشی. تالیهاتن ناتوانین بلێن تالیهاتن نەخۆشیە بەڵکو یەکێکە لە نیشانەکانی نەخۆشی. زۆر جار لێرە دەبینین تووشی ئیلتیهابێک دەبێت یان هەوکردنێک دەبێن دەبێتە هۆی بەرزبوونەوەی پلەی گەرمی لەش. کەواتە یەکێکە لە نیشانەکانی نەخۆشی، ئەمەش هۆکاری وەڵامدانەوەی لەشە بۆ تووشبوون نیشان دەدات، ئەگەر لەش دەست دەکات بە کرداری بەڵستی هۆکاری نەخۆشی. کەواتە تالێهاتن یەکێکە لە نیشانەکانی نەخۆشی، ئەمەش ئاماژەیە بۆ بوونی هۆکارێکی نەخۆشی لەناو لەشی مرۆڤ. کەواتە ئەم هۆکارە نەخۆشیە کە لەناو لەشی مرۆڤدا هەیە، وەڵامدانەوەی بەرگری کەواتە خانەکانی بەرگری کە بەرهەڵستی دەکەن دژی ئەم هۆکارە نەخۆشیە دەبێتە هۆی بەرزبوونەوەی پلەی گەرمی لەش کەواتە ئەمە پێ دەلێن تالیاتن کەواتە تالیاتن بریتیە لە بەرزبوونەوەی پلەی گەرمی لەش لە مرۆڤێکی ئاسایی لە سەرووی 37 پلەی سەدی ئەمەش ئاماژەیە بۆ بەرهەڵستکردنی خانەکانی بەرگری خڕۆکەسپیەکان بۆ هۆکارەکانی نەخۆشی کە دەبێت هۆی بەرزبوونەوەی پلەی گەرمی لەش بەڵێ قوتابیان لێرە دێنە پرسیارێکمان هەیە ئەو هۆکارانە چین کە دەبنە هۆی ڕوودانی تالیاتن دوو هۆکاری سەرەکی هەیە کە دەبنە هۆی بەرزبونەوەی پلەی گەرمی یاخو تالیاتن یەک لەوانە بوونی هۆکارێکی نەخۆشیە ناو لەشی مرۆڤ، بەکتریایە، ڤایرۆسە، کەڕووە، پێشەنگیە، هەر هۆکارێکی نەخۆشی بێ کە ناو لەشی مرۆڤدا هەیە خانەکانی بەرگری بەرەڵستی دەکەن دەبێتە هۆی بەرزبونەوەی پلەی گەرمی، دووەمینیان ئەو مادە کیمیایەیە کە خانەی هەڵوەشێنەری گەورە کە جۆرێکە لە خڕۆکە سپیە تایبەتمەندەکان دەری دەدات دەبێتە هۆی بەرزبونەوەی پلەی گەرمی واتە دەبێتە هۆی تالیاتن کەواتە بوونی هەندێک هۆکاری نەخۆشی لە لەش دەبێتە هۆی تالیاتن و هەروەها مادە کیمیایەکانە کە خانە هەڵوەشێنەرە گەورەکان دەریان دەدەن ئەمە هۆکاری بەرزبنەوەی پلەی گەرمی لەشە واتە هۆکاری تالیاتنە زۆر چاکە ئێستا کە دێنە سەر بابەتێکی تر هەر لە زمنی تالیاتن سوکەتا تالیاتن پلەی تایبەتی خۆیە تالیاتمان هەیە زۆر زۆر پلەکەی بەرز دەبێتەوە هەیە مامناوەندە هەیە ئاساییە باس لە تایەکی مامناوەند دەکەین سوکەتا ئایا سوکەتا لە مرۆڤ یاخۆ لە منداڵاندا هەبێت ئایا سوودی هەیە یان زیانی هەیە؟ بەڵێ قوتابیانی بەڕێز ئێمە پێویست ناکە لە هەموو کاتێکدا تا لێهاتن چارەسەر بکەین بەتایبەتی تایەکی مامناوەند کەواتە سوکەتا سوکەتا تایەکی مامناوەندە ئەمە سوودی هەیە بۆ مرۆڤ بەتایبەتی لە منداڵاندا سوودەکەی چییە؟ سوکەتا دەلێ لەوانەیە سنوور دەبێتە هۆی چ؟ سنوور بۆ گەشەی بەکتریا و ڤایرۆسەکان دادەنێت، یەک لە سوودەکانی، واتە دەبێتە هۆی سستکردنی گەشەی بەکتریا و ڤایرۆسەکان، ناهێلێ بەکتریا و ڤایرۆسەکان لە لەشی مرۆڤدا گەشە بکەن، زۆر بن، کەواتە سنوورێکیان بۆ دادەنێت، ئەمە سووکەتە. وە دووەمینیشمان سووکەتە لەوانەیە ببێتە هۆی چاڵاککردنی خڕۆکە سپییەکانی خوێن، واتە دەبێتە هۆی چاڵاکبوون واتە ئەکتیڤبوونی خڕۆکە سپییەکانی خوێن، کەواتە ئەم دوو سوودەی هەیە. با بزانین سووکەتە چییە؟ سووکەتە چییە؟ وە هەروەها ئایا پێویست بە چارەسەر دەکات لە هەموو کاتێکدا؟ بەڵی. سوکەتا دوو سوودی هەیە، سوکەتا سنوور بۆ گەشەی بەکتریا و ڤایرۆسەکان دادەنێت واتە ناهێلێت بەکتریا و ڤایرۆسەکان گەشە بکەن زیاتر واتە سستیان دەکات گەشەیان سست دەکات دووەمیان هانی چاڵاکی خڕۆکە سپیەکانی خوێن دەدات ئەمە یەکێکە لە گرنگیەکانی سوکە تا واتە تای مامناوەند تای مام ناوەند واتە تا لە نێوان تقریبا لە ژێر 39 واتە نزیکەی 38 پلەی سەدی با بڵێین گەرمی بەرز کاریگەری گەرمی بەرز بەرزبوونەوەی پلەی گەرمی لە سەرووی 39 پلەی سەدی مەترسیدارە بۆچی دەێت چونکە بەرزبوونەوەی پلەی گەرمی لە سەرووی 39 پلەی سەدی وتمان لە ژێر 39 پلەیەکی سوکەتایە ئەمە سوودی هەیە بەڵام لە 39 تێپەڕێت مەترسیدارە بۆچی مەترسیدارە قوتابیانی بەڕێز؟ چونکە بەرزبوونەوەی پلەی گەرمی لە سەرووی 39 پلەی سەدی دەبێتە هۆی تێکشکاندنی پڕۆتینە گرینگەکانی خانە، پڕۆتینە گرینگەکانی خانە تێکدەشێت بەمەش چالاکی خانەکان دەوەستێت کەواتە لەو حاڵەتەدا مەترسیدار دەبێت ئەگەر زیاتر پلەی گەرمی بەرز بۆوە زیاتر پلەی گەرمی بەرز بۆوە لە سەرووی 41 دەبێتە هۆی. مردن، کەواتە ئەگەری مردنی لێ دەکەوێتەوە. کەواتە پرسیارەکەم بۆچی بەرزبوونەوەی پلەی گەرمی لە سەرووی 39 پلەی سەدی مەترسیدارە؟ دەرێ چونکە گەرمی بەرزتر لە 39 پلەی سەدی پرۆتینە گرینگەکانی ناو خانە، خانەکانی لەش واتە ئەنزیمەکان تێکدەشکێنێت. پرۆتینەکانیش وەکو هاندەرە مادە دادەنرێنە ناو خانەدا، واتە یارمەتی خێراترکردنی کارلێکە کیمیاییەکان دەدەن، ئەگەر پرۆتینەکان تێکشکان ئەم کارلێکە کیمیاییانە زۆر بە سستی ڕوودەن لەوانەیە بوەستن و کار زیان بە خانەکان دەگەیەنێت، بەڵام ئەگەر پلەی گەرمی لە 41 پلەی سەدی زیاتر بەرزبەوە لەوانەیە ببێتە هۆی مردن، کەواتە ئەمە کاریگەری بەرزبوونەوەی پلەی گەرمیە لە سەرووی 39 پلەی سەدی و و هەروەها لە سەرووی 41 لە سەرووی 39 پلەی سەدی گوتمان دەبێتە هۆی تێکشکانی پرۆتینەکانی ناو خانە کە زیان بە خانەکە دەگەێنێت دەبێتەوە هۆی وەستاندنی کارلێکە کیمیاییەکان لە ناو خانە و هەروەها لە 41یش ئەگەری مردنی هەیە. پرسیارەشکەمان هەیە دەرێ ئایا پێویستە هەموو کاتێک تا لێهاتن چارەسەر بکرێت؟ لە وەڵامدا دەرێ نەخێر ئەمە دووبارە دەکەین بۆ سوکەتا پێویست ناکات لە هەموو کاتێکدا تا لێهاتن چارەسەر بکرێت بە تایبەتی تای مامناوەند بۆچی؟ چونکە تای مامناوەند واتە سوکەتا هەروەکو باسمان کرد دوو سوودی زۆر زۆر گرنگی هەیە سنوور بۆ گەشەی بەکتریا و ڤایرۆسەکان دادەنێت و هەروەها هانی چاڵاکی خڕۆکە سپیەکانی خوێنیش دەدات کە ئەمەش بە بەرگری گشتی دادەنرێت پرسیارێکمان هەیە لە ڕاهێنان، ئایا خواردنی حەبی ئەسپرین، ئەسپرین کە ئێمە زۆر جارێ بەکاری دێنین بۆ دابەزاندنی پلەی گەرمی لەش، ئایا ئەمە سوودی هەیە؟ بزانین تا حدێک یاخود زیانی هەیە. دەرێ چۆن خواردنی دەرمانی واتە ئەسپرین، حەبی ئەسپرین بە ئامانجی دابەزینی تالێهاتن واتە نزمبوونەوەی پلەی گەرمی، لەوانەیە چاکبوونەوەت لە کاتی تووشبوون بە بەکتریا دوا بخات لە جیاتی خێراترکردنی. کەواتە زۆر جارێ خواردنی ئەسپرین لە کاتی سووکەتادا لەوانەیە زیانی هەبێت بۆ چونکە دەبێت هۆی دابەزینی پلەی گەرمی لەش دابەزینی پلەی گەرمی لەش کەواتە سوکەتاکە نایە کەواتە ئەم دوو سوودە ئەو دوو سوودەی لە دەست دەدەین کەواتە بۆیە باش نییە هەموو کات دەتوانین بلێن حەبی ئەسپرین بخورێت دەێت چونکە تای سوک سنوور بۆ گەشەی بەکتریا و ڤایرۆسەکان دادەنێت و هانی چاڵکی خورۆکە سوپیەکانی خوێن دەدات لەبەر ئەوە خواردنی حەبی ئەسپرین واتە دەرمانی ئەسپرین ئەو تایە لەش دادەبەزێت و چاکبوونەوەشت دوادەخات و دوو سوودەکەی تاهیش ناهێلێت کەواتە خواردنی حەبی ئەسپرین وەکو پرسیارێکی ڕایەنانە هەموو کات باش نییە پەنا بۆ دەرمانی ئەسپری ببین بۆ دابەزینی پلەی گەرمی لەش بەتایبەتی لە کاتی سوکەتادا چونکە گوتمان سوکەتا سنوور بۆ گەشەی بەکتریا و ڤایرۆسەکان دادەنێت هانی چاڵکی خڕۆکە سپیەکانی خوێنیش دات بەمەش لەم حاڵەتەدا دەتوانین بلێین دەبێت هۆی چاکبوونەوەمان دوا دەخات و هەروە دوو سوودەکەی تالیاتنیش ناهێلێت ئەمە دەربارەی تالیاتن بوو دێنە سەر چوارەمین شت لە بەرگریە گشتەکان کە بریتە لە پرۆتینەکان پرۆتینەکان قوتابیانی خۆشەویست زۆر زۆر گرنگن پرۆتینەکان بوونی پرۆتینەکان لە لەشی مرۆڤدا بە بەرگری گشتی دادەنرێت کە زۆر زۆر گرنگە بە بەرگری گشتی کەواتە پرۆتین وەکو بەرگری گشتی بزانین چۆن کار دەکات پرۆتینەکان بە شێوەیەکی گشتی دوو جۆرە پرۆتینمان هەیە کە باسی لێوە دەکەین جۆرێکیان پێ دەڵێن سیستەمی تەواوکار ئەم سیستەوە تەواوکارانە مجموعەیەک واتە کۆمەڵێک پرۆتینی جیاوازن کەواتە 20 پرۆتینی جیاوازن ئەم پرۆتینانە لە ناو لولەکانی خوێندا واتە دەسوڕێنەوە هەر کاتێک ڕوبەڕووی هۆکارێکی نەخۆشی بوونەوە ئیتر چاڵاک دەبن کە چاڵاک بوون چی دەکەن لەو حاڵەتەدا سیستەمی تاوەکار گوتمان 20 پرۆتینی جیاوازن لە ناو لولەکانی خوێندا دەسوڕێنەوە کاتێک ڕووبەڕووی هۆکارێکی نەخۆشی دەبنەوە ئەمانە چاڵاک دەبن پێکهاتەیەکی شێوە ئەڵقەیی بە دەوری خانەی توشبوو بە هۆکاری نەخۆشی دروست دەکەن و پەردەی خانەکە کون دەکەن بە هەمان شێوەی خڕۆکە بە هەمان شێوەی کوژەر خانە سروشتەکان دەبێتەوەی تەقینی خانەکە زانین گرنگی سیستەمی تاواکاری چییە؟ سیستەمی تاواکار کاتە گوتمان پرۆتینەکان ئەمانە بەشێکن لە بەرگری گشتیەکان واتە بە بەرگری گشتی دادەندرێن سیستەمی تەواوکار 20 پرۆتینی جیاوازن قوتابیانی خۆشەویست ئەمە نزیکەی 20 پرۆتینی جیاوازن خۆی ترشە ئەمینەکانیش 20 پرۆتینی جیاوازن بەڵام لێرانە باس لە سیستەمی تەواوکاری دەکەین بریتین لە 20 پرۆتینی جیاواز ئەم پرۆتینە تەواوکاران لە خوێندا دەسوڕێنەوە تا لە کۆئەندامی سوڕانی خوێندا دەسوڕێنەوە چاڵاک دەبن چ کاتێک چاڵاک دەبن کاتێک ڕوبەڕووی هەندێک لە هۆکارەکانی نەخۆشی دەبنەوە هەندێک لەم پرۆتینانە هەندێک لە پرۆتینە پێکهاتوویەکی شێوە ئەڵلقەیی دروست دەکەن بە دەوری خانە توشبووەکان بە نەخۆشی کەواتە هەندێک لەم پرۆتینانە بەڵێ قوتابیان دەری هەندێک لە کاتێک ڕوبەڕووی هەندێک لە هۆکارەکانی نەخۆشی دەبنەوە کاتێک ڕوبەڕووی هەندێک لە هۆکارەکانی نەخۆشی دەبنەوە بزانین ڕوبەڕووی هەندێک لە هۆکارەکانی نەخۆشی دەبنەوە هەندێک لەو پرۆتینانە پێکاتێکی شێوە ئەڵلقەی دروست دەکەن ئەم پرۆتینانە پێکاتەی شێوەقی بەمەش پەردەی خانەی توشبوو کون دەکەن و دەبنە هۆی مردنی خانەکە یعنی بۆ نمونە خانەیەکە خانەیەکە تووشی نەخۆشی بووە پرۆتینەکان دێن پرۆتینەکان بە دەوری خانەکاندا ئەم پرۆتینانە بۆ نمونە پرۆتینەکانن بە دەوری پرۆتینەکان سیستەمی تەواوکارن ئەمانە سیستەمی تەواوکارن بە دەوری خانەی توشبوو ئێستاکە ئەمە چیە؟ ئەمە خانەی توشبووە، ئەمە خانەی ئەمە خانەی توشبوو بە هۆکاری نەخۆشی. ئەم سیستەمی تەواوکاریانە کە بریتین لە 20 پرۆتینی جیاواز لە پێکهاتەیەکی ئەڵقەیی دروست دەکەن بە دەوری خانە توشبووەکە دەبنە هۆی چ؟ دەبنە هۆی کونکردنی پەردەی خانەکان پاشان پەردەی خانەکە کون دەکەن هەریەک لە ڕاست خۆی دەبێت هۆی کونکردنی پەردەی خانەکە کە پەردەی خانەکەیان کون کرد بە هەمان شێوەی کوژەرە خانە سروشەکان ئاو دەچێتە ژوورەوە دەبێت هۆی تەقینی خانەکە کەواتە سیستەمی تەواوکاری لێرانە لە بەرگریە گشتیەکان فرمانیان لە ناوبردنی خانە توشبووەکانە بە هۆکاری نەخۆشی فرمانیان لە ناوبردنی خانەی توشبووە بە هۆکاری نەخۆشی چۆن دروست دەکەن؟ پێکهاتوویەکی ئەڵقەیی بە دەوری هۆکارە نەخۆشیەکە دروست دەکەن و پەردەی خانەی هۆکاری نەخۆشیە کون دەکەن دا و دەچێتە جرۆش دەبێتە هۆی تەقینی خانەکە و لەناوبردنی خانەی توشبوو بە هۆکاری نەخۆشی بە هەمان ڕێگەی کوژەرە خانە سروشتەکان کە لەوانەی ڕابردوو باسمان کرد. ئەمە دەربارەی سیستەمی تەواوکەر. بەڵێ قوتابیان خۆشەویست دێینە سەر جۆری دووەم لە پرۆتینەکان هەمانە کەواتە لێرەنە فرمانێکمان هەیە لە سیستەمی تەواوکەر یەکەم فرمان لە سیستەمی تەواوکار دەرێ لەناوبردنی خانەی توشبوو بە هۆکاری نەخۆشی لە ڕێگەی کونکردنی پەردەی خانەی توشبوو بە هۆکاری نەخۆشی ئەمە ئەم فرمانە لە بەرگریە گشتیەکانە بەڵام لە بەرگری تایبەت کە لەوانەی داهاتوو ئینشاڵڵا باسی لێوە دەکەین دەبنە هۆی لەناوبردنی هۆکارەکانی نەخۆشی بە هەمان بە هەمان ڕێگا کاتێک کە سیستەمی تەواوکاری بەهۆی دژەتەنەکانەوە چالاک دەبێت دەبێتە هۆی چ لەناوبردنی هۆکارەکانی نەخۆشی بە هەمان ڕێگە کە پەردەی خانەی هۆکارەکانی نەخۆشی کون دەکەن، خانەکە دەمرن. کەواتە لە بەرگرییە گشتییەکان ستەمی تەواوکاری چاڵاک دەبن، دەبنە هۆی لەناوبردنی خانەی تووشبوو بە هۆکاری نەخۆشی، بەڵام لە بەرگری تایبەت دەبنە هۆی لەناوبردنی هۆکارە نەخۆشیەکان خۆیان. بەڵێ دێنە سەر بەشی دووەم، جۆری دووەم لە پرۆتینەکان هەمانە، ئەمیش بریتییە لە ئینتەرفیرۆن. ئینتەرفیرۆن چییە؟ ئینتەرفیرۆن پرۆتینێکی بەرگی پرۆتینێکە کەواتە بەخۆی پرۆتینە بە بەرگریە گشتەکان دادەنرێت کەواتە ئینتەرفیرۆن پرۆتینە بە بەرگریە گشتەکان دادەنرێت بۆچی دەرێ خانەی توشبووەکان بە ڤایرۆس دەری دەدەن کاتێک کە خانەیەک تووشی ڤایرۆس دەبێت ئەم خانەیە دەست دەکات بە دەردانی پرۆتینێک ئەم پرۆتینە پێی دەرێ ئینتەرفیرۆن کەواتە ئینتەرفیرۆن پرۆتینێکە پرۆتینەکە بە بەرگریە گشتەکاندا دەرێت خانەی توشبوو بە ڤایرۆس دەریدەدەن. لێرە قوتابیانی بەڕێز ئاگادار بن لەم پرسیارە زۆر زۆر ورد بن خانەی توشبوو بە ڤایرۆس نەک بە بەکتریا ئەو خانانەیە کە تووشی ڤایرۆس دەبن دەست دەکەن بە دەردانی پرۆتینێک پێی دەرێت ئینتەرفیرۆن ئینتەرفیرۆن چ دەکاتن ئەو ئینتەرفیرۆنە وا لە خانە هاوسێکان دەکات واتە ئەم خانەیەی کە تووشی ڤایرۆس بووە ئینتەرفیرۆن دەدات وا لە خانەکانی دەوروپشتی خۆی دەکات کە ئەوانیش چ بکەن یارمەتی بدەن لە دەردانی پرۆتینێک یارمەتی بدەن لە بەرهەڵستکردنی توشبوون بە ڤایرۆسەکە کەواتە ئینتەرفیرۆن دەبێتە هۆی چ دەبێتە هۆی دەتوانین بڵێن بەهێزبوونی خانە هاوسێکان کەواتە بەرگری خانەکانی هاوسێ زیاد دەکات پرۆتینەکە بە بەرگری گشتەکان دادرێت خانەی توشبوو بە ڤایرۆس دەریدات ئەم خاڵە زۆر زۆر گرنگە بەڵێ قوتابیانی خۆشەویست کەواتە گۆتمان پرۆتینەکە خانەی توشبووەکان بە ڤایرۆس دەری دەدەن فرمانیان وا لە خانە هاوسێکان دەکات واتە وا لەو خانانە دەکات کە ئەو خانەیە کە تووشی ڤایرۆس بووە ئەمە ئینتەرفیرۆن دەدات وا لە خانە هاوسێکانی تەنیشت خۆی دەکات کە ئەمانیش پرۆتینێک دەربدەن بۆچی پرۆتینێک یارمەتی بدەن لە بەرهەڵستکردنی توشبوون بە ڤایرۆسەکە یعنی بەهۆی ئەو پرۆتینانەی کە خانە هاوسێکان دەریدەن بەرهەڵستی ئەم ڤایرۆسە بکەن توشبوون بە ڤایرۆس واتە ئینتەرفیرۆن دەبێتە هۆی واتە بەرگری خانەکانی هاوسێ زیاد دەکات کەواتە ئینتەرفیرۆن هۆکارێکە بۆ ئەوەی کە بەرگری خانە هاوسێکانی ئەو خانەیە کە تووشی ڤایرۆس بووە چ بکاتن بەهێز بکات واتە زیاد بکات ئەمە ئینتەرفیرۆن کەواتە ئینتەرفیرۆن گوتمان پرۆتینەکە بە بەرگری گشتەکان دەنێت ئەو خانانەی کە تووشی ڤایرۆس بوونە ئەم ئینتەرفیرۆنە دەدەن ئەم ئینتەرفیرۆنەش وا لە خانە هاوسێکان دەکات کە یارمەتی بدەن پرۆتینێک دەربدەن یارمەتی بدەن لە بەرهەڵستیکردنی تووشبوون بە ڤایرۆس ئەمە دەربارەی ئینتەرفیرۆن پرسیارێکمان لێ دێنێ ئینتەرفیرۆن چۆن کار دەکاتە سەر لە کارخستنی چالاکی ڤایرۆسەکان لە ڕێگەی دەردانی چ ئینتەرفیرۆن دەبێتە هۆی وا لە خانە هاوسێکان دەکات کە ئەمانیش پرۆتینێک دەربدەن لە یارمەتی بدەن لە بەرهەڵستیکردنی تووشبوون بە ڤایرۆسەکان کەواتە بەمە دەبێتە هۆی لە کارخستنی چالاکی ڤایرۆسەکان هەروەکو باسمان کرد ئینتەرفیرۆن پرۆتینێکە خانە توشبووەکان بە ڤایرۆس دەریدەن توانای بەرگری خانە هاوسێکان زیاد دەکات ئەمە زۆر زۆر گرنگە توانای بەرگری خانە هاوسێکان زیاد دەکات کەواتە ئەو خانانەی کە تووشی ڤایرۆس بوونە ئەمان نا خانەکانی دەوروبەری بەرگریان زیاد دەکات بۆ ئەم ڤایرۆسە زۆر باشە لێرە تێبینیەکمان هەیە دەرێ ئێستا توانراوە لە ڕێگەی تاقیگە زانستەکان ئێستا لە مختبرات دەتوانێن ئینتەرفیرۆن بە دروست بکرێت واتە بەرهەم بێنێت لە بواری پزیشکدا و هەروەها دەتوانێت بۆ چارەسەری هەندێک نەخۆشی شێرپەنجەش ئێمە سوودی لێوەر. بگرین. کەواتە ئێستا توانراوە لە ڕێگەی تاقیگە زانستیەکان ئینتەرفیرۆن بەرهەم بێت بە بڕێکی تەواو بۆ بەکارهێنانی پزیشکی، واتە لە بواری پزیشکی بۆ چارەسەرکردنی هەندێک نەخۆشی شێرپەنجە. تێبینیش کەمان هەیە دەرێ سیستەمی تەواوکار لە بەرگری گشتی، تازە باسمان کرد گوتمان سیستەمی تەواوکار لە بەرگری گشتی دەبێتە هۆی لەناوبردنی خانەی توشبوو بە هۆکاری نەخۆشی، بەڵام لە بەرگری تایبەت دەبێتە هۆی لەناوبردنی هۆکارە نەخۆشیەکەی خۆی ئەویش بە کونکردنی پەردەی خانەکان. بەڵێ قوتابیانی خۆشەویست ئەمە دەربارەی وەڵامدانەوەی گەرمی و هەروەها تالێهاتن. لێرە پرسیارێکمان هەیە دەرێ ڕوونی بکەرەوە چۆن تالێهاتن و پەیداکردنی پرۆتینەکان دوو بابەتن تالێهاتن پەیداکردنی پرۆتینەکان یارمەتی پاراستنی لەش دەدەن. ئەم وتمان تالێهاتن دەبێتە هۆی سستکردنی گەشەی بەکتریاکان واتە تالێهاتن کە باسمان کرد دەبێتە هۆی سستکردنی گەشەی هۆکارەکانی نەخۆشی و هانی چالاکی خڕۆکە سپیەکان دات بە تایبەتی گوتمان سوکەتا سوکەتا سوودی سوکەتای بەڵام پرۆتینەکان دەتوانن خانەی توشبووەکان بە هۆکاری نەخۆشی کون بکەن و لەناویان بەن وەروا یارمەتی خانەکان بدەن لە بەرگریکردنی دژەتەنەکان کەواتە پرۆتینەکان هەردوو حاڵەت باس دەکەن هەم سیستەمی تەواوکار هەم ئینتەرفیرۆنیش ئەمە بەراوردێک بوو لە نێوان تالیاتن و و هەروەها پرۆتینەکان. بەڵێ قوتابیانی خۆشەویست ئەمە دەربارەی بەرگریە گشتیەکان بوو کە کۆتاییمان پێنا، ئێستا دەچینە سەر کەرتی دوو ئەویش کە بریتیە لە بەرگریە تایبەتەکان. بەڵێ لە بەرگریە گشتیەکان هەروەکو باسمان کرد گۆتمان بەرگریە گشتیەکان چوار شتن، یەکەمیان پێست و لینجە پەردەکان، دووەمینیان وەڵامدانەوە هەوکردنەکان، سێیەمینیان تالێهاتن بوو، چوارەمینیشمان پرۆتینەکان بوو، پرۆتینەکانیش گۆتمان دوو جۆرن کە بریتین لە سیستەمی تەواوکار و هەروەها ئینتەرفیڕۆن گرنگی هەموو هەر یەکە بە جیا خستمانە ڕوو. دێینە سەر بابەتەکی نوێ لە کەرتی دوو بەندی سێ ئەویش بریتیە لە بەرگرییە تایبەتەکان. بەرگریە گشتەکان دوای ئەوە کە تەواو بووین دێینە سەر بەرگریە تایبەتەکان. بەرگریە تایبەتەکان لە چیەوە هاتیە قوتابیانی خۆشەویست؟ کە باس لە بەرگریە تایبەتەکان دەکەین وەڵامدانەوەی لەشە. مانای چیە وەڵامدانەوەی لەش؟ وەڵامدانەوەی کۆئەندامی بەرگریە بۆ ئەو هۆکارە نەخۆشانەی کە دەتوانن هەندێک جار بە هێلەکانی بەرگریە گشتیەکان تێپەڕبن. هەندێک جار هۆکارەکانی نەخۆشی دەتوانن بە هێلەکانی بەرگریە گشتیەکان تێپەڕن بێنە ناو لەش. لەو حاڵەتەدا لەو کاتەدا بەرگری تایبەت هەیە وەڵامیان دەداتەوە. تێپەڕ ببن و بچنە ناو لەش. لەشیش وەڵامدانەوەی بۆ دەبێت بە پشت بەستن بە بەرگریە گشتیەکان. باش ئەو وەڵامدانەوە مەخسەدمان وەڵامدانەوە مەخسەدمان بەرگریە تایبەتەکاندا. بەرگریە تایبەتەکان ئەو جۆرە بەرگریانەن ئامانجەکەی جۆرێکی دیاریکراوە لە هۆکاری نەخۆشی. یەعنی هەر هەر خانەیەکی بەرگری تایبەتە بە هۆکارێکی نەخۆشی دیاریکراو. بۆ نموونە خانەیەکی بەرگریمان هەیە، لیمفەخانەیەکمان هەیە دژی هەڵامەت. ئەمە جیاوازە لە لیمفەخانەیەکی تر کە دژی بابرێن ئەنفلەوەنزەیە یان دژی بابرێن هەر نەخۆشیی دیکە بێتن. کەواتە ئەمە بەرگری تایبەت لەوە هاتیە. کەواتە بەرگری تایبەت ئامانجەکەی ئامانجەکەی جۆرێکی دیاریکراوە لە هۆکاری نەخۆشی و پێویست بە ناسینەوەی هۆکاری نەخۆشی دەکات. مانای چیە پێویست بە ناسینەوەی هۆکاری نەخۆشی دەکات؟ لە دەرسی داهاتوو باس دەکەین، باس لیمفەخانەکان دەکەین. لیمفەخانەکان چۆن هۆکارەکانی نەخۆشی دەناسنەوە؟ کەواتە ناسینەوەی لیمفەخانەکان بۆ هۆکارەکانی نەخۆشی ئەمە پێدرێن بەرگری تایبەت، بەڵام لە بەرگری گشتەکان وا نەبوو، پێویست بە هۆکار ناسینەوەی هۆکارەکانی نەخۆشی نەکرد، بەرگری گشتی بوو بۆ هەموان وەکو یەک بوو. بەڵام لە بەرگری تایبەت جیاوازە، هەر خانەیەکی بەرگری تایبەتە بە هۆکارێکی نەخۆشی دیاریکراو، کەواتە بەرگری تایبەت لەمەوە هاتووە، ئامانجەکەی جۆرێکی دیاریکراوە لە هۆکاری نەخۆشی، کە ئەمانەش لیمفەخانەکان لێیان بەرپرسیار دەبن. بەڵێ دێینە سەر بەرگریە کۆئەندام. بەرگریە کۆئەندام زانین چییە قوتابیانی خۆشەویست کە باس لە بەرگریە کۆئەندام دەکەن بەرگریە کۆئەندام هەروەکو کۆئەندامەکانی دیکەی لەش کۆئەندامێکی تایبەتە بە بەرگریکردنی لەش دژی هۆکارەکانی نەخۆشی بەرگریە کۆئەندام دەری ئەو کۆئەندامەیە کە پێک دێت لە دوو بەشی زۆر زۆر گرینگ یەکەمیان ئەندامەکانی بەرگریە کۆئەندام دووەمیان خڕۆکە خڕۆکە سپیەکان خڕۆکە سپیە جیاوازەکان کە بریتین لە لیمفەخانەکان کەواتە بەرگریە کۆئەندام لە دوو شت پێک دێت ئەندامەکانی بەرگریە کۆئەندام خڕۆکە جیاوا خڕۆکە سپیە جیاوازەکان کەواتە کە پێیان دەڵێن خڕۆکە سپیە جیاوازەکان لە بەرگری تایبەت کارا لە بەرگری تایبەت بریتین لە لیمفەخانەکان کەواتە ئێستا دوو شتمان هەیە ئەندامەکانی بەرگریە کۆئەندام زائیدەن لیمفەخانەکان ئەمە بریتین لە بەرگریە کۆئەندام یەکەمیان باس لە فرمانەکانیان بکەین، فرمانی بەرگریە کۆئەندام دەری بەرگریە تایبەتەکان بۆ لەش دابین دەکات، بەرگریە تایبەتەکان بۆ لەش دابین دەکەن کە مادە نامۆکان دەناسنەوە، دەچنە ناو لەش و هەروەها پەلاماریشیان دەدەن، ئەوە یەکەم فرمانی بەرگریە کۆئەندامە، دووەمیان هەروەها بەشدارە لە وەستاندن واتە ناهێلێت گەشەی نەخۆشیە شێرپەنجەیەکان و بڵاوبوونەوەیان، کەواتە مرۆڤ هەرچەندە لە ڕووی مەناعە لە ڕووی بەرگریەوە بەهێز بێت ئەگەری chance ی توشبوونی بە نەخۆشیە شێرپەنجەکان کەمتر دەبێتەوە بەهۆی بەهێزبوونی خانەکانی بەرگری. کەواتە بەرگری کۆئەندام دوو فرمانی زۆر زۆر گرنگی هەیە، یەکەمیان گوتمان بەرگری تایبەتەکان بۆ لەش دابین دەکەن. کە مادە نامۆکان دەناسنەوە و دەسێتە ناو لەش و پەلاماریان دەدات و هەروەها دەبنە هۆی وەستاندنی گەشەی خانە شێرپەنجەیەکان و هەروەها بڵاو بوونەوەیان. وتمان بەرگریە کۆئەندام دوو شت دەگرتەوە، کۆئەندامی بەرگری، ئەندامەکانی بەرگری کۆئەندام زائیدە خڕۆکە سپیە جیاوازەکان کە پێدرێن لیمفەخانەکان. ئێستا بەشی یەکەم باس دەکەین، ئەندامەکانی بەرگریە کۆئەندام. ئەندامەکانی بەرگریە کۆئەندام دەرێ هەر ئەندامێک لە ئەندامەکانی بەرگری کۆئەندام کە باسی لێوە دەکەین شەشن، هەر ئەندامێک لە ئەندامەکانی بەرگری کۆئەندام ڕۆڵی تایبەتی خۆی هەیە لە چ لە بەرگریکردنی لەش دژی هۆکارەکانی نەخۆشی. کەواتە هەر ئەندامێک لە ئەندامەکانی بەرگریە کۆئەندام ڕۆڵی تایبەتی هەیە لە بەرگریکردن لە لەش دژ بە هۆکارەکانی نەخۆشی. یەکەمیان باس لە مۆخی ئێسک دەکەین قوتابیانی خۆشەویست ئەگەر بێت و وێنەیە تەماشاکەینێ ئەمە وێنەیەکە وێنەی لەشی مرۆڤە ئەندامەکانی بەرگریە کۆئەندام کە بریتین لە مۆخی ئێسک کە بریتین لە مۆخی ئێسکە و هەروها تەماشا دەکەین سپڵمان هەیە و هەروها تایمۆسە ڕژێنمان هەیە ئەدێ ئاڵوەکانمان هەیە لەوزەتێن و هەروە ئەدینۆیدیشمان هەیە و لیمفەگرێکانیشمان هەیە کەواتە شەش ئەندامان هەیە لە ئەندامەکانی بەرگریە کۆئەندام کە باسی لێوە دەکەین ئەمە ئەندامەکانی بەرگریە کۆئەندامە یەکەمیان باس لە موخی ئێسک دەکەین ئەگەر بێت و تەماشا وێنەی کەینێ ئێسکەکی ڕانە لەناو ئێسکی ڕان مۆخمان هەیە کاتی خۆی باسمان کردێ کە مۆخی ئێسک گرنگی چییە مۆخی ئێسک لەناو ئێسکە درێژەکان واتە پەلەپەیکەر ئێسکە درێژەکە بە تایبەتی ئێسکی ڕاندا فرمانیان ڕۆژانە بلیۆنان لیمفەخانە دروست دەکەن کەواتە بلیۆنان لیمفەخانەی نوێ دروست دەکات کە لەش پێویستێتی کەواتە یەک لە فرمانەکانی مۆخی ئێسک کاتی خۆی باسمان کرد بەرهەمێنانی خوێنە خوێن واتە خڕۆکە سپیەکان بڕەکانی خوێن وەروە خڕۆکە سوورەکان خڕۆکە سپیەکان جۆرێکیان تێدایە کە پێیان دەڵێن لیفەخانەکان کەواتە مۆخ گرنگی مۆخی ئێسک لە بگریە کۆندام چیە بەرهەمێنانی ژمارەیەکی زۆرە لە لیمفەخانەکان لیمفەخانەکانیش بە خانەی بەرگری لە لەشی مرۆڤ دادەنرێت دووەمین شت ئەندامەکانی بەرگری کۆندام بریتیە لە تایمۆسە ڕژێن ڕژێنی تایمۆس تایمۆسە ڕژێن شوێنەکەی دەکەوێتە پشت ئێسکی کۆڵا ئەمە تایمۆسە ڕژێنە ئەمە تایمۆسە ڕژێنە قوتابیانی خۆشەویست لە بەشی پێشەوەماندایە ناوچەی سنگدا هەیە دەکەوێتە پشت ئێسکی کۆڵا فرمانی چییە؟ یەکێکە لە ئەندامەکانی بەرگری کۆندام گوتمان شوێنەکەی دەکەوێتە شوێنەکەی زۆر زۆر گرنگە پشت ئێسکی کۆڵا لە قەفەزەی سنگدا لە سەروی دڵ فرمانی یارمەتی لە بەرهەمێنانی جۆرێکی تایبەت لە لیمفەخانەکان دەدات کەواتە ثایمۆسە ڕژێن لە بەندی پێنجەم ئینشاڵڵا باسی دەکەین فرمانی دەردانی هۆرمۆنی ثایمۆسینە کە هانی گەشە و پەرەسەندنی جۆرێک لە لیمفەخانەکان دەکات بەتایبەتی لیمفەخانەکانی تی کەواتە بۆیە بە ئەندامێکی بەرگری کۆندام دادەنرێت ئەمە وەکو ثایمۆسە ڕژێن سێم شتمان هەیە کە بریتیە لە لیمفەگرێکان کاتی خۆی ئێمە باسمان کرد گوتمان کاتێک کە لیمف لە لیمفەلوولەکان دەگەڕێتەوە بۆ دڵ لە ڕێگەی کلۆرەخوێنەی سەرووە بە درێژایی لیمفەلوولەکان چەند ئەندامۆچکەیەکی ئەندامی بچووک هەن گرێی بچووک هەن پێیان دەڵێن لیمفەگرێکان کە ژمارەیەکی زۆر لیمفەخانەیان تێدایە لیمف پاک دەکەنەوە لە هۆکارەکانی نەخۆشی کەواتە بۆیە بە ئەندامێکی بەرگری کۆئەندام دادەنرێت کەواتە لیمفەگرێکان چەند ئەندامێکی بچووکن لە لەشدا بە درێژایی لیمفەلوولەکان هەن کە لیمف دەگەڕێنەوە بۆ دڵ. فرمانیان بەهۆی کۆبوونەوەی ژمارەیەکی زۆر لیمفەخانەکان لە لیمفەگرێکاندا بە ئەندامێکی بەرگری دادەنرێن کە دەبنە هۆی لەناوبردنی هۆکارەکانی نەخۆشی و و لیمف لە هۆکارەکانی نەخۆشی پاک دەکەنەوە. ئەمە سێیەم ئەندام لە ئەندامەکانی بەرگرییە کۆئەندام. چوارەمیان کە زۆر زۆر گرینگە چانسی هاتنەوەی لە پرسیارە وزارییەکان زۆرە کە پێی دەڵێن سپڵ. سپڵ، spleen مانایە واتە گەورەترین، ئەمە زۆر زۆر گرینگە قوتابیان، گەورەترین ئەندامەکانی بەرگری کۆئەندام بریتیە لە سپڵ، سپڵ لە لەشدا فرمانەکانی چیە؟ سپڵ دەری هەڵدەستێت واتە ڕادەبێت بە کۆکردنەوەی خرۆکر سوورە ساغەکان واتە وەکو مەنبەحەکە کۆگەیەکە خرۆکە سوورە ساغەکانی تێدا کۆ دەبێتەوە و هەروەها لێکهەڵوەشاندنی خرۆکە سوورە کۆنەکان واتە ئەو خرۆکە سوورانەی کە لەناو دەچن پاشماوەکان دەبێتەوە لەوێندرێ هەڵدەوەشێنەوە واتە شی دەبنەوە کۆکردنەوەی خڕۆکە سوورە ساغەکان، دووەمینیان هەڵوەشاندنی خڕۆکە سوورە کۆنەکان، ئەمە زۆر جار لە پرسیاری وزاری هاتۆتەوە، بەڵام ئەگەر پێچەوانەی کردەوە دەبتە هەڵە. بەڵێ. خاڵی سێیەم، بەشداری دەکات لە پەرەسەندنی جۆرێک لە لیمفەخانەکان، بە تایبەتی لیمفەخانەکانی تی، و هەروەها جۆرێکی دیکەی لە خڕۆکە سپییەکانی خوێن، ئەمەش گرنگە. هەروەها سپڵ هۆکارەکانی نەخۆشی لە خوێن کۆدەکاتەوە قوتابیان، نەک لە لیمف. هۆکارەکانی نەخۆشی لە خوێن کۆدەکاتەوە و لیمفەخانەیان تێدایە، واتە بەهۆی بوونی لیمفەخانەکان دەبنە هۆی لەناوبردنی هۆکارەکانی نەخۆشی، کەواتە سپڵ چوار فرمانی هەیە، یەکەمیان گوتمان هەڵدەسێت بە کۆکردنەوەی خڕۆکە سوورە ساغەکان، لێکوەشاندنی خڕۆکە سوورە کۆنەکان، دووەمیان وەروەها سێیەمیان هانی گەشە و پەرەسەندنی جۆرێک لە لیمفەخانەکان دەدات و چوارەمیشیان کۆکردنەوەی هۆکارەکانی نەخۆشیە لە خوێن کە لیمفەخانەیان تێدایە و بۆیان دەردەخەن و دەبنە هۆی لەناوبردنی هۆکارەکانی نەخۆشی، بۆیە بە ئەندامێکی بەرگری کۆئەندام دادەنرێت. خاڵی پێنجەم هەنەیە کە پێی دەرێن دوو ئاڵوەکە، ئەو دوو لەوزەتێنە کە ئەمانیش بە بەرگری کۆئەندام دەنرێت و هەروەها ئەدینۆیشمان هەیە لێرەنا فرمانەکانی لە کتێب ئاماژەی پێ نەکردووە. ئەمە دەربارەی دوو ئاڵوەکە و هەروەها ئەدینۆید. بەڵێ لیمفەخانەکان لە بەرگری تایبەتەکاندا لێرە باسی دوو جۆر لە لیمفەخانەی کردیە. کەواتە دنیا بۆ گەلە پرسیار هاتەوە لە وزاری دەرێ خڕۆکە سپیەکانی خوێن کە کاران لە بەرگری تایبەت، کەواتە خڕۆکە سپیە جیاوازەکانی خوێن کاران لە بەرگری تایبەت بریتییە لە لیمفەخانەکان، لیمفەخانەکانیش دوانن، لیمفەخانەی T، لیمفەخانەی B، بزانین هەریەکەیان لە کوێ دروست دەبێت و هەروەها لە چێ گەشەیان تەواو دەبێت ئەمە زۆر زۆر گرینگە. لیمفەخانەی B جۆرێکە لە لیمفەخانەکان کە خڕۆکە سپیەکانی خوێنە، کەواتە خڕۆکە سپیە تایبەتمەندەکانی خوێنن کە پێیان دەڵێن لیمفەخانەکان کە کاران لە بەرگری تایبەت جۆرێکە لە لیمفەخانەکان لە مۆخی ئێسکدا دروست دەبن. قوتابیانی خۆشەویست هەردووکیان لە لیمفی لە مۆخی سووری ئێسکدا دروست دەبن، کەواتە لە مۆخی ئێسکدا پەیدا دەبێت و لەوێدا گەشەی تەواو دەبێت. کەواتە لیمفەخانەی B لیمفەخانەی B لە مۆخی ئێسکدا دروست دەبێت، لەوێش گەشەی تەواو دەبێت. لە داهاتوودا باس دەکەین کە لیمفەخانەکانی B لە برگی تایبەت دابەش دەبن، بەشێکی زۆریان دەگۆڕێت بۆ پلازمەخانەکان، ئەوانیش دژەتەنەکان دروست دەکەن، بەشێکی کەمیان دەگۆڕێت بۆ memory cells واتە بیرخەرۆخەکان کە بەرگری بۆ لەش دابین دەکەن بۆ ماوەیەکی درێژ. بەشدارن لە وەڵامە بەرگریەکانی دەردانی و کاتێک چاڵاک دەبن، کاتێک چاڵاک دەبن بە interleukin two کە لیمفەخانەی T دەری دەداتن باسی دەکەین، زۆربەیان دەبنە بە پلازمە خانەکان کە دژەتەنەکان دروست دەکەن، هەندێکیان دەگۆڕن بۆ بیرخەرەوە خانەکان کە بەرگری بۆ لەش دابین کەن بۆ کاتێکی درێژخایەن. ئەمە دەربارەی لیمفەخانەی B. لیمفەخانەی T شمان هەیە، جۆرێکە لە لیمفەخانەکان لە موخی ئێسکدا دروست دەبێت، بەڵام بۆ ئەوەی گەشەی تەواو بکات دەبێت بگوازێتەوە بۆ ئەندامەکانی بەرگری کۆئەندام یان بۆ ثایمۆسە ڕژێن، کەواتە کە باس دەکەین لە موخی ئێسکدا پەیدا دەبێت، بەڵام گەشەیان گەشەی خۆیان لە چێ تەواو دەکەن؟ لە ثایمۆس لە ثایمۆسە ڕژێن تەواو دەکەن. کات خۆی باسمان کرد گوتمان خڕۆکە سپیە جیا خڕۆکە سپیەکانی خوێن لە موخی ئێسک دروست دەبن، بەڵام بۆ ئەوەی گەشەیان تەواو بکەن دەگوازرێنەوە بۆ ئەندامەکانی بەرگری کۆئەندام، بەڵام لێرانە لیمفەخانەی T تەنها باس لە ثایمۆسە ڕژێن گردیە و دەگوازێتەوە بۆ وێ بۆ ئەوەی گەشەی خۆی تەواو بکات. کەواتە لێرە پرسیارێکمان هەیە بۆچی لیمفەخانەی T کاتێک کە لە موخی ئێسکدا دروست دەبێت دەگوازرێتەوە بۆ ثایمۆسە ڕژێن بۆ ئەوەی گەشەیان تەواو بکەن چونکە هێشتا گەشەیان تەواو نەکردووە. بەڵێ قوتابیان ئەمە دەربارەی لیمفەخانەکان بوو. پرسیارێکمان هەیە لێرانە پێش ئەوەی باس لە پرسیارەکەی بکەین لیمفەخانەی T سێ جۆرمان هەیە، لیمفەخانەی T یارمەتیدەر و هەروەها T ژەهراویمان هەیە و هەروەها خانەی T سەرکوتکەریشمان هەیە. پرسیارێکمان هەیە دەرێن لیمفەخانەکانی جۆری T جیاواز دەبن، مانای چیە جیاواز دەبن؟ واتە تایبەتمەند دەبن، واتە گەشەیان تەواو دەکەن لە کوێ؟ باسمان کرد لە ثایموس ڕژێن، کەواتە وەڵامی ڕاست لێرانە چ دەبیتن؟ بەڵێ قوتابیان، لیمفەخانەکان جۆری T جیاواز دەبن واتە تایبەتمەند دەبن واتە گەشەیان تەواو دەبێت لە کوێ دەرێ ئایا لە سپڵە ئایا لە لیمفەگرێکانە ئایا لە موخی ئێسکە لە وەڵامدا دەرێ لە ثایمۆسە ڕژێن گەشەیان تەواو دەبێت بەڵێ قوتابیانی خۆشەویست ئەمە کۆئەندامی بەرگری بوو کە باسمان کرد کە پێکهاتوو لە ئەندامەکانی بەرگری کۆئەندام و هەروە لیمفەخانەکان لێرەدا هاتینە کۆتایی وانەی ئەوڕۆ تا بابەتێکی تر بەخواتان ئەسپێرم هەر شاد و سەرکەوتوو بن خواتان لەگەڵ.